شەوی ڕابردوو لە شاری ڕانیا لە مۆبیلیاتێکدا لە ڕووداوێکی تەقەکردندا بەداخەوە کەسێک بەناوی سین عین کە تەمەنی 30 ساڵە و پیشەی کاسبە دانیشتی شاری ڕانیا لە ڕووداوێکی تەقەکردندا بەداخەوە جیانی دەستدا. دوایەکە تەرمەکەی گەیەندرا پزیشکی دادوەری ڕانیا دەرکەوتکەوە شوێنەواری سێ فیشەک بەسەر جەستەوە هەیە. و هاوکات لەگەڵ ئەم هێنانی تەرمی ئەم کەسە دوو کەسی تریش کە بریندار بوون لە هەمان ڕووداودا واتە کوژرا و بریندار سەر بە یەک لایەنن لە ئێستادا برینەکانیان زێگیرە. دواوێکە لە نەخۆشخانە چارەسەری پێویستیان بۆ کراوە. دواوێکە مەلەفی لە کۆڵنەمان بۆ ڕووداوەکە کردەوە بەڕێز دادوەر لەگەڵ ما لە سەر خەت بووە بە پێی مادەی 405 مادەی 405 لە یاسای سزادانی عراقی ئەم کەسانە فەرمانی دەزیکردنیان بۆ دەرچووە و لە ئێستادا لە هەوڵی دەزیکردنیان داین. بەگوێرەی وتەی یەکێک لە بریندارەکان ڕووداوەکە لەسەر ئەوە بووە کە کێشەیەکی نێوان خۆیان هەبووە. ئەم کێشەیە وای کردووە کە بەداخەوە لە دادگا چارەسەر نەکراوە، پەنایان نەبردە بۆ دادگا، بەڵکو ئەم ڕووداوە نەخوازراوی لێکەوتۆتەوە و کەسی ئەو کەسێک کە تەقەی کردووە لە ناو مۆبیلیاتی کوژراوەکە و بریندارەکان تەقیان لێکراوە و وەرحاصڵ لەو کاتەدا کوشتنی ئەم کەسانی لێکەوتۆتەوە بەداخەوە. دواتر هاوڵمان پێگەیشت کە مۆبیلیاتی ئەو کەسێک کە تەقەی کردووە سوتێن دراوە. دوای ئەو کاتی ئێمە بە هاوکاری تیمەکانی بەرگری شارستانی چوینە شوێنی ڕووداوەکە و ئەوەندەی تواندرا ئاگرەکە کۆنترۆڵ کرا. بەڵام لە ئێستادا ئێمە سەرقاڵی لێ کۆڵنەوەی وردین کە ئاخۆ بزانین لەلایەن چێوە سوتێنراوە تا ئێستا دیار نییە. ئەجینا ئێمە دەبێت بەڵگەی یاساییمان دەستکەوێت بۆ ئەوەی بەرگەی یاساییش لەسەر ئەم هۆکاری سوتانەکە جێبەجێ بکرێت.